ئەچینە لای یەکەم تەوەر و بابەتی گفتوگۆی ئەمڕۆمان کە باس لە بابەتێکی گرنگەکەین کە ڕەنگە لە ڕۆژێک لە ڕۆژەکانی ژیانمانە بەسەر هەر یەکێک لە ئێمە هاتبێ، یاخود ڕەنگە ئێمە ئەو کەسانە ببینین کە بەو شێوازەن لە ژیانی خۆیانە، ئەویش ئەوەیە کە شێوازێک بێت کە خودی خۆی خۆش نەوێت. جا ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەوە ئەکەین کە ئەم کەسانە چۆن بتوانن لەگەڵ خودی خۆیان خۆیان ئاش بکەنەوە. بە نمونە ڕەنگە تۆ لە هەنێک کاتا بیبینی ئەم کەسە، ئەگەر باسی خاتوونەکان بکەین، ڕەنگە لە پێشترا خاتوونێک بووبێ زۆر گرنگی بە خۆی دابێ، زۆر گرنگی بە شێوازی دەرەوەی خۆی دابێ، بە قژی، بە دەست و پەنجەی، بە نینۆکەکانی، بە شێوازی ژیانی. ڕەنگە لە ژیانی خۆیان بەردەوام کاتێکی تەرخان کردبێ بۆ ئەوەی کە خۆی ڕیلاکس بێ، خۆی ئارام ببێتەوە، بەڵام ڕەنگە وردە وردە ئیتر کە لەگەڵ سەختیەکانی ژیانە ئەم کەسانە ئەبینین، هەست بەوە ئەکەی کە تاقەتی هیچ بابەتێ لەمانەی نامێنێ، بەڵکو هەنێ جاریش ڕەنگە شەڕ بە خۆی بفرۆشێت سەرکۆ، ڕەنگە هێندە توڕە بێ لە خۆی کە ئەگەر خزمەتی قژی پێ نەکرێ، ئەگەر بۆ نمونە حەز بەوە نەکا کە تاڵە سپیەکانی قژی بیشارێتەوە، هەنێ جار هەست بکەی کە زۆر کات قژەکە ئەبڕن یاخود. کەس نەبێ شەڕەکە خۆی ئەکا. بە دڵنیاییەوە، یەعنی زۆر کات بەو شێوازە ناویان ئەیەنن کە لەگەڵ خۆیانا بەردەوام شەڕیانە. جا ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەوە ئەکەین کە ئەگەر تۆ لە ڕۆژێک لە ڕۆژگارەکانی ژیانت سەختییەکە بەسەرا هاتووە و تووشی ئەم حاڵەتە بووی، ئێستە بتوانی بە چ شێوازێک خۆت لەگەڵ خودی خۆت ئاش بکەیتەوە، ئەو هەنگاوانەی کە پێویستە بیگریتە بەر بۆ ئەوەی کە خودی خۆتت خۆش بوێ، وردە وردە لەگەڵ خۆت ئاش ببیتەوە بە شێوازێکی گشتی کامانن؟ ئێمە لەسەر ئەم بابەتە گفتوگۆیەکی چڕوپڕەکەین بە میوانداری بەڕێز پەریخان ئەحمەد کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی خودین و ئێستا پەریخان لە ستۆدیۆکانمان لە شاری هەولێری خۆشەویستەوە لەگەڵمانە. خاتوو پەریخان سڵاو لێبێت و ئەم کاتەت باش. با دەستپێکی پرسیارەکانم هەر لەوەوە دەست پێ بکەم. کاتێک کە کەسێک لەگەڵ خودی خۆیا عاجز بووە، بێتاقەت بووە، پێویستەکە بە چ شێوازێک هەنگاو بنێ بۆ ئەوەی کە لەگەڵ خودی خۆی وردە وردە خۆی ئاش بکاتەوە؟ سڵاوتان لێبێ، سڵاو لە هەموو بینەرانی ئازیز. خۆشحاڵم لەم ڕۆژە تۆزاویە کۆبووینەتەوە، بەڵام ڕۆژانی خۆشترمان پێشتر بینیوە و ئیشاڵڵا ڕۆژانی خۆشتر و باشتر و جەوی سافتر چاوەڕێمانەکا. ئەمەش هەر بۆ ئومێد بەخشینێک کەوا نیشانی بەین کە ئێمە هەمیشە کەش و هەوای خۆمان خۆشەوێ، ژینگەی خۆمان خۆشەوێ و خۆشمان خۆشەوێت. هەڵبەتە خود خۆشویستن بابەتێکە بەم تازەگییە گرنگی پێ ئەدرێت، بابەتێکە کە ئەوانەی کە لە بواری کۆمەڵناسی و ئەوانەی لە بواری عیلم نەفسە کارەکەن زۆر گرنگی پێن کە گەیشتونەتە سەر ئەو شتەی کە خۆشویستنی خود لە تەقلیدا نییە، خۆشویستنی خود لە ناخی خۆتەوە دەست پێکەی، کاتێک کە تۆ خۆت قبوڵ ئەکەی، کاتێک کە تۆ ئەو هەموو سەرکەوتنانەی خۆت ئەهێنیتەوە بیری خۆت، کاتێ ئەو هەموو شتە جوانانەی ناخی خۆتا ئەدۆزیتەوە، واتا سەرچاوەکەی لە خودناسیەوە دەست پێکا. کاتێک کە تۆ خۆت ئەناسی، ئەزانی ئەو هەموو زەحمەتیانەت بینیوە کە بۆ خۆت ناسینی خۆت، ئەو هەموو زەحمەتیانەو بینیوە بۆ پەرەپێدان و بەرزکردنەوەی ئاستی خۆت لە ئاستی ئێستاوە بۆ ئاستێکی باڵاتر، سەیری ئەو خەڵکەش ئەکەی کە جاری وا هەیە هەنێ کەسێکە زۆر دڵتەنگە، نیگەرانە بەوانەی کە یەتە ڕێگای پێی ناخۆشە کە ئەو خەڵکە وا ئەبینێت حەزەکە هاریکاریان بکا، واتە ئەو کەسانەی کە خۆیان خۆشێ زۆر هاریکارن. واتە ئێمە ئەبێ دوو شت هەیە لێکی جیاکەینەوە کە زۆر زۆر گرنگن لێکی جیاکەینەوە. ئەویش ئەو کەسانەی کە ئەڵێ ئەو کەسانی کە زۆر خۆیان خۆش بوێت ئەو کەسانە ئەنانین. نا، ئێستا لێرە باسی چیمان کرد؟ ئەو کەسانەی کە خودی خۆیان خۆشێ نیگەرانە بن بە نیگەرانی خەڵکی، نیگەرانە بن کە خەڵکێک خۆی ناناسێ، کە خەڵکێک هێشتا خۆی نەدۆزیوەتەوە، ئەو لەمپەڕانەیان پێ ناخۆشە کە هاتۆتە ژیانی، لە کاتێکا ئەو لەمپەڕانە دروستبوونێکی نوێیە، تازەکەرییەکی نوێیە لەو کەسانە و کۆمەڵێ ئیکتیشافاتی تازەیە کەوا وای لێ ئەکا ڕێچکەکەی باشتر ببینێ و خۆشی و توانای و قودرەتی خۆی باشتر ببینێ. ئێمە باسی تەقلیدمان کرد، زۆر کەس هەیە مەسەلەن ئەڵێ من جوان، کەسێکە بینێت. قژی زۆر جوانی بە تایبەتی ئەکتەرەکان و ئەوانەی کە لە بڵێن زنجیرە فیلمەکان بڵێن بەڵێ ئەیان بەڵێ کە ئەوانە ئەبینین سەیرەکەی ئەڵێ وەڵا کاتێک کە لە فلیمەکە ئەیبینێ سەیرەکە کۆمەڵێ خەڵک باسی ئەکا ئۆ ئەو ئەکتەرە بزانە قژی چەند جوان بوو مەسەلەن چاوی شین بوو ئەم هەڵەسێ عەدەسە ئەکاتە چاوی هەڵەسێ قژی وەکو ئەوە بڕێ هەستەک هەستەکە بۆیە سەیرەکەی خەڵکەکەی ئێستامان وەکو خۆیان نەماونەتەوە سەیرەکەی هەریکە شەبیهەکان زۆر بوون لە کاتێکا ئەو ئەکتەرە بۆ خۆشەویستە چونکە خۆیەتی ئەمە خۆیەتی ئەزانێ ئەم شتەی لێ هاتووە ئەم شتەی لێ جوانە ئازیزان هەر شتێ لە ناخەوە دەربچێ حەقیقەتی ئینسا بێ ئەو زووتر ئەگات. کاتێک کە تۆ قسەیەکت کرد لە ناخی خودی خۆتەوە بوو تەعبیری لە زاتی خۆت کرد ئەو شتە زووتر ئەگات و خەڵک دوای ئەکەوێت بەڵام باشترین شت ئەو کەسانەی کە خۆیان خۆشە سەربەخۆییەکیان هەیە ئەم سەربەخۆییە سەربەخۆیی فیکریە، سەربەخۆیی بڕیارەکانە، سەربەخۆیی زاتی خۆیانە، مەودایەکی باشەیەن بە خۆیان، ئەم مەودایە کە کە کۆمەڵێک شت هەیە تیا مومارەسەی ئەکەن، مەسەلەن مومارەسەی ئەوە ئەکەن کە کە دانیشن لەگەڵ خۆیانا، وتوێژ بکەن لەگەڵ خۆیانا، بیر لە چواردەوریان بکەنەوە. هەنێکی هەیە مەودایە بە خۆی کە وەرزشێ ئەنجام با، مەودا بە خۆیە کەوا کۆمەڵێک جار بەس زوو فحوساتێکی خۆی بکا. زۆر لەم باشە. ماوەیە زۆر باشە. کەسێکی زۆر نزیکی خۆمان. لەبەرئەوەی خاتوو پەری خان فحوساتی من دائیمیە پێم کا خۆش بوو سەیرەکا پرسیاری نەخۆشیکی ئەوە بکەم سەختی هەیە. بەڵێ. کە زۆر کات ئەم بەڵێ. بابەتە پەیوەستە بە دوو لایەنەوە. ئەتوانین بیکەین بە دوو جۆر مرۆڤەوە، ئەو مرۆڤانەی کە لە مناڵیەوە بارێکیان تیایە خۆیان خۆشەوێ، تێکەڵی کۆمەڵگا بن، باوەڕیان بە خۆیانە، ئەتوانن هەمیشە کاتەکانی خۆیان دابەش بکەن، بەمەش هەتا دوای جاری تەمەنیان هەر ئەتوانن هەمیشە پێبکەنن، هەمیشە بتوانن تەندروست بن، ئەمانە کەسێکی نۆرماڵ و کەسێکی تەندروستن لەناو کۆمەڵگایە. پێچەوانەکەی ئەوانمان هەیە کەسێکن کە گۆشەگیرە، کەسێکە کە بەردەوام ئەگەر من بە هاوکارم ئەژینیشم وت ئەگەر کەس شک نەبا لەگەڵ خۆیا یانی شەڕ ئەکات، لەگەڵ خۆیا توڕە ئەبێ و تێکەڵبوونی کەمە و ناتوانێ کاتەکانی بە باشی بەڕێ بکا، لەگەڵ کەسا ناگونجێ. ئەمەوێ ئەم کەسە نەرێنیە باس بکەین، ئایا هۆکار چییە لە پشتی ئەم کەسەوە؟ کۆمەڵگایە، ژینگەیە، دابونەریتە، ئەو ترسەیە لە مناڵیەوە لەم کەسەیا ئەچێنرێ کە نەتوانێ بە شێوەیەکی باش بتوانێ خۆی بدۆزێتەوە و خۆشی خۆش بوێت؟ جوانە پرسیارێکی زۆر زۆر جوانە دەستت خۆش بێ تەبعەن هەر کەسێک بڵێن بەحسەکان توێژینەوەکان دەری خستووە ئەڵێ هەر کەسە 10% بەهرەکانی تیا هەیە بەڵام چییە سەتا نەوە ژینگەیە هاریکارە ئەم بەهرانە بتەقێنێتەوە و پەرەی پێ با و گەشە بسەنێ و ببێتە کەسێکی زۆر دیار و زۆر زۆر بەهرەدار. بەڵام ئەوەش نیشانەی ئەوە نییە ئەوانەی کە ژینگەیەکی سەختیان هەیە ناگەنە ئەوە، بە پێچەوانەوە ئەوانیش ئەگەن، بەس لەوانەیە ڕێگاکەیان دوورودریژ بێ، سەختیەکانی ژیانیان زیاتر بێ. هەڵبەتە ئەو کەسانەی کە هەردوو هەردوو کەسەکە کۆمەڵێک کۆمەڵێک بەهرەیان هەیە، کۆمەڵێک بڵێین مومەیەزاتیان هەیە، شتی دیاریان هەیە، بەس گرنگ ئەوەیە باسی یەکەم جار باسی ئەومان کرد ئایا تۆ چۆن خۆت ئەناسی؟ ئێمە لە لە پێوەرە پێوەرە بیردۆزییەکانا نیشانی ئەیا کە هەنێ کەس هەیە کراوەیە و کە هەنێ کەس هەیە کراوەیە بەسەر ژیان و ئەتوانێ تەجاوزی بابەتەکان بکا و عیلاقاتێکی باش زوو دروست دەکات و تێکەڵە بێت لەناو کۆمەڵگا. هەنێکی کە هەیە نا ئەکشێتەوە لە زۆر جار ئەکشێتەوە حەتا بەربەستی زیاتر بێ لەوانەیە کشانەوەکەی زیاتر بێ بەڵام ئەمە هەڵبەتە هەر کەسێک بەڕێزەکەم ئەگەر هاریکاری خۆی نەکات تواناکانی خۆی زیاتر نەبینێت بڕوات هەبێ خەڵک ناتوانێت شتێکی بۆ بکات چونکە یەک شت هەیە خەڵکی عام ڕاوەستاون لەسەر لەسەر ئەو شتانەی کە ئەیبینن حوکم ئەیەن یەکسەر حوکمەکەیان حازرە نەک بڵێی ئەوەیە کە هاریکار بن نەک بڵێ کە ئەوەیە کە کە دەستێکت بگرن لەبەروی ئەوان خەڵکی عام خۆشیان زۆربەیان خۆیان نەدۆزیوەتەوە خۆیان نەدۆزیوەتەوە کە کە بزان ئەمە ئەمە ڕێگەکەیانە ئەمانیش هێشتا ئەگەڕێن لە گەڕانان ئنجا لەبەرئەوە پێویستە کا لەسەر ئەو کەسانە دابنیشن کاتێک کە بڵێین. کاتێک کە بیری لە خۆی کردەوە تواناکانی خۆی بینی ئەبێ بڕیار بات ئەبێ ئەبێ پلانێکی بۆ دانێ بە فعلی ئەگەر لە حاڵەتێکا هەستەکات هەستەکا ژینگەکەی ژینگەکەی موساعید نی و هەستە وەرە ژینگە بڕیار بە کە ژینگەکەت بگۆڕی هاوڕێکانت بگۆڕە ئەو کەسانە ئیستیشارە بکە بە خەڵکێکی خەڵکێکی کە لەو بوارەی تۆیا سەرکەوتووە لەو بوارەی کە تۆ حەزی پێکەی بخوێنەرەوە ڕێچکەی ئەو کەسە بەهرەمەند و سەرکەوتووانە کە لە ڕێگەکەی تۆ کە تۆ حەزی لێکەی هەستە بڕۆ بخوێنەرەوە هەستە بڕۆ پرسیار بکە دڵنیابە وردە وردە خۆشویستنی زات لە شەو و ڕۆژێکا نیە خۆشویستنی زات وردە وردەیە هەتا لە خۆت زیاتر نزیکەبێتەوە هەتاکو زیاتر خۆت ئەناسی هەتاکو معاییر زیاتر پێوەر زیاتر بۆ خۆت دانێی زیاتر نزیکەبیتەوە خۆت خۆش ئەوێت. زۆر باشە خاتوو پەریخان ڕەنگە هەنێک لە کەسەکان هەبن هەتا ئێستا خودی خۆیان بۆ شێوازە خۆش نەویستبێت کە پێویستیە لە ژیانی خۆیانە ڕەنگە زۆربەی کاتەکان خۆیان ئیهمال کردبێ ڕەنگە لە پێشترا کە دیقەتی ئەو کەسەمان دابێ خۆی بۆ شێوازە نەبووبێ بەڵام سەختی ژیان و ئەو ئەرکانەی کە لەسەریەتی وای لێ کردووە کە نەتوانێ بە شێوازێکی باش گرنگی بە خۆی بدا خودی خۆی خۆش بوێ ئەگەر ئەم کەسانە لە پڕ خۆیان بیریان کردەوە یاخود هەنێ جار ئەڵێ من پێشتر هۆشم نەبوو زۆر بەس لە پڕ هۆشم کردەوە کە هەستەکەم خۆمم زۆر ئیهمال کردووە هەستەکەم کە خودی خۆمم بە شێوازێک ئیهمال کردووە کە وەک ئەوە وایە شەڕم کردبێ لەگەڵ خودی خۆما ئەو هەنگاوانەی کە پێویستە دەست پێ بکا بۆی دووبارە لەگەڵ خودی خۆی ئاش بێتەوە و دووبارە گرنگی تەواو بە خودی خۆی بدا پێویستەکا لە چیەوە دەست پێ بکا؟ تەبعەن لەم بابەتە بڵێین چەند ساڵێکە سێرەکەم و ئەخوێنمەوە بڕوات هەبێ هەر جارێ هاتووم سێرەکەم گرنگترین پێوەر با بڵێین پێوەری یەکەم پێوەری یەکەم بۆ ئەم بابەتە ئەو کەسە ئەبێ بزانێ بڵێ نە. ئەبێ بزانێت بەڕاستی بڵێم کاتێک کە من ئەڵێم نا من ئەو کەسەم لەبەرئەوەی ئەو کەسەم خۆشەوێت با ئەو شتە بکەم لەبەر خاتری ئەو لەبەر ئەوەی کە ئەو کەسە عاجز نەبێ لێم کاتەکانی خۆم زیاتر لەگەڵ ئەوا سەرفەکەم و کارەکانی خۆم ئیهمالەکەم نا ئاخر لەبەر ئەوەی کار لەبەر خێزانەکەم و لەبەر ماڵەکەم و لەبەر مناڵەکەم و لەبەر دایکە و باوکەم نا من ئەم ئەم خوێندنەم تەئجیلەکەم ئەم کارەم تەئجیلەکەم ئەم وەزیفەیەم تەئجیلەکەم ئەها کاتێ فێری ئەم هەموو تەئجیلە بی خۆت لە بیر ئەکەیت لە خۆت دوور ئەکەویتەوە ئنجا ئەم جارە ڕازی نەبوون دروست دەبێ لە خودی خۆت کە تۆ ڕازی نابی کە دوور ئەکەویتەوە لە خۆت هەست بە وجودت ناکەی ئنجا دوایی سەیرەکەی خەڵکێکی زۆر بەسەرتا سەرکەوتووە خەڵکێکی زۆر بەسەر شانتا ڕۆیشتووە ئەمە وات لێکا هەست بە زوڵمەکەی کە ئینسانێکیش هەستی بە زوڵم کرد بەڕاستی وای لێیە وردە وردە ژیانی لا تاڵە بێ ژیان شیرینی ژیان نامێنێ ئەی نابینی کاتێکە خەڵکێک ئەڵێ باشە لە هیچی کەم نەبوو بۆ کۆتایی بە ژیانی خۆی هێنا ئەی باشە لە هیچی کەم نییە بۆ گۆشەگیر بووە بۆ چونکە دوور کەوتۆتەوە لە زاتی خۆی نەیزانیوە بڵێ نا و گرنگی بە خۆی نەیاوە ئەو شتانەی کە ئەبوو بیکا نەیکردووە لەبەرئەوە ئازیزان کە تۆ گرنگی بە ئەولەویاتی خۆتەیەی کە گرنگی بە پێوەرەکانی خۆتەی یاخود دوور کەوتۆتۆ لە قیەم بۆ لەبەر خاتری هاوڕێکەم ئەو شتانە کە لە قیەمی منا نییە کە لە قیەمی کە ئەساسە قیەم کە کە بەهاکان نا لەگەڵ بەهای منا نییە بەس قەیناکە لەبەر ئەو وا ئەکەم کاتێک کە تۆ لە کرۆکی خۆت دوور کەوتیتەوە وات لێیە ئیهتیمام بە خۆت لە دەست ئەیەی وجودی خۆت لە دەست ئەیەی وایە فعلەن سەیرەکەی خۆشویستنی خۆت لە دەست داوە وات لێیە ژیانی خۆشە لە دەست ئەی لەبەرئەوە بە فعلی زوو زوو ئەبێ ئینسان بە خۆیا بچێتەوە پێوەر معایرەکانی خۆی ببینێتەوە جارێکی تر بزانێ ئایا لەسەر خەتەکەیە یاخود لای یاوە بۆی خۆی بهێنێتەوە سەر و ئاڕاستەیە بێنێتەوە سەرەوەی ڕازی بوون لە خودی خۆی دروست ببێت. زۆر باشە. زۆر کات لەسەر ئەم بابەتانە چەندین وڵات، چەندین ئەو وڵاتانەی کە ڕێژەی دانیشتوانیان زۆرە، کاریان کردووە لەسەر ئەو لایەنی مرۆڤانە و تاک مرۆڤایەتی، ئەویش چینییەکانن کە ئێستا lifestyle ێک، شێوازێکی ژیانیان هەیە کە ئیکیگای کتێبێکی گەورەیە و ئەوان پەیڕەویەکەن و شێوازی ستایلی ژیانی خۆیان ئەگۆڕن، بەتایبەتی ئەو کەسانەی کە ئەچنە تەمەنەوە لە گوندێکان بەبێ ئەوەی هیچ تەکنەلۆژیایەکی تیا بێت لەویا ژیان بەسەرەبەن، ئەگەڕێنەوە بۆ ڕابردوو، بۆ کشتوکاڵ کردن، بۆ ئەوەی کە جارێکی تر بچوون لەگەڵ خۆیانا بژین. کەواتە ئەم شێوازە ستایلانە چ جارێ لەناو کۆمەڵگایا. باشێکی ترە بەخشێ بە تۆ کە ئەو بێ ئەمەلیەی لە تۆیا هەیە چونکە ئەوان ئەڵێن هیچ مرۆڤێک نییە توانای نەبێ هەموو مرۆڤەکان توانایان هەیە بەڵام خۆمان تواناکان ئەمرێنین کەواتە چەند گرنگە ئێمە گرنگی بە تواناکانمان بەین بۆی کە هەمیشە پێ بکەنین. دەست خۆش بێ تەبعەن ئەم بابەتە ئەوە ئەگرێتەوە کە ئێمە ترسمان لە حوکمی خەڵکی نەبێ دوور کەوینەوە لە حوکمی خەڵکی دوور کەوینەوە لەوەی کە کە خەڵکی چیمان پێڵێ نا بێینەوە ئایا ئەگەر من لە دوای ئەوەی کە مەسەلەن ئاستێکی زۆر بەرزم بڕیوە و بگەڕێمەوە بۆ سروشت بگەڕێمەوە لە ناو مەزرەعەیەکی بچووکە دانیشم خەریکی خوێندنەوە و خەریکی نووسینی خۆم بم ئەمە وەکو بڵێ ئەها تەعزیزی خۆت ئەکات خۆت زیاتر برەو بە خۆت زیاتر ئەی خۆت زیاتر ئەدۆزیتەوە ئەوەیە کە تۆ دوای دوای عامە ناکەوی نا تۆ کۆمەڵێ شت هەیە کۆمەڵێ پێوەرێ هەیە ئەم پێوەرانە زیاتر ڕەنگ ئەیاتەوە لە وجودی تۆیا لەبەرئەوە پێویستە کە هەر کەسێ کاتێ ئەبینێ حەزی لە چ شتێکە و توانای لە چ شتێکە بەڕاستی دوای بکەوێ جوهدی بۆ بکا و هەروەها کاتێک کە تۆ ئەبینی خۆت بڵێین ئاستێکی باڵات هەیە لە شتێکا ئاستێکی باڵات هەیە لە لە زەرعەت لە زەرعاتە بەڵام تۆ ئاڕاستەی خوێندنەکەت بە هۆی کۆمەڵگا وای لێهاتووە هەر زۆر کەس هەیە لە پۆلی شەش ئیعدادیە تەمەنی بچووکە بەڕاستی دوای قسەی خەڵکێکێ دوای قسەی خێزانەکەیەکێ دەرەجەیەکی بەرز ئەهێنێ لە حەزەکەی خۆی دوورەکەێتەوە لە تواناکەی خۆی دوورەکەێتەوە بەڵام کاتێک کە یەتە یەتە مەرحەلەیەک کە هەستەکا ئیتر تاو ئەوێ بنبەستە نا دوای دوای ئەم ئیشەی خۆمەکەم ئەم حەزەی خۆم ئەم توانای خۆم بڕۆ دوای کەوە بڕۆ چاوەڕێی قسەی خەڵکی مەکە چونکە قسەی خەڵکی تەواو نابێ و حوکمی خەڵکیش تەواو نابێ لەبەرئەوە هەر کەسێ زیاتر بگەڕێتەوە بۆ خودی خۆی بۆ ئەو توانای خۆی بۆ حەزەکانی خۆی بەڕاستی یەک شت هەیە بزانی کە چۆن ئێرە ئارام ئەکەی دڵە ئارام ئەکەی تەبعەن کۆمەڵێک بحوسات هەیە لەسەر ئەوەی کە کە فعلەن دڵ ئارام کردن هەیە دڵ دڵ بیرەکاتەوە نەک کاتێک کە تۆ هاریکاری یەکێکەکەی ناڵێی وەڵڵا ئیسراحەتم کرد نا ئەڵێی وەڵڵا بەڕاستی ئیسراحەتم کرد لەبەرئەوە بزانە چۆن ئێرەت فراوانەکەی زۆر کەس هەیە کە دوای قسەی خەڵکەکە ئەکەوێ سەیر هەستەکا سنگی بەتاڵە هەستەکا دڵی بەتاڵە نا ئەم خۆشویستنەی خۆت بڕوات هەبێ تۆ هەتا خۆت خۆش بوێ خەڵکت زیاتر خۆشەوێ لێبوردە ئەبی لە خەڵک زیاتر خەڵک لەوانەیە حوکمێکی خراپ لەسەر هەنێ کەسێ با نا بەس تۆ مەودا ئەیەی بەو چۆن مەودا ئەیەی بە خۆت مەودا ئەیەی بەو و ئەتەوێ دەستی خەڵکی بگری چۆن دەستی خۆت ئەگری لەبەرئەوە خۆشویستنی خەڵک لە ناخی خۆتەوە دەست پێکا یەکەم جار خۆشویستنی خۆت بەرزکردنەوەی تواناکات لە خۆشویستنی خۆتەوە دەست پێکا. بەدڵنیایەوە خاتوو پەریخان کۆتا پرسیارمان با ئەوە بێت ڕەنگە زۆر کەسیش ببینین بەردەوام دەروونی نائارامە ڕەنگە هەنێ جار بەداخەوە تووشی خەمۆکی ببێ هەندێ جار ڕەنگە هەست بکەی کە نەخۆشیە دەروونیەکان ڕوو لە زیاد بوون ئەکات و کە لەگەڵ کەسانی دەوروبەرت ئەدوێی بەردەوام ئەڵێ من نازانم لەشی ساغم نییە بێتاقەتم هیلاکم یانی یەک دنیا نەخۆشی و بێتاقەتی لە خۆی ئەدۆزێتەوە ئەتوانین بڵێین هۆکارە سەرەکیەکەی ئەمە دەسپێکی ئەم بابەتانەی کە بۆ ئەو کەسە دروست بووە ئەوە بووە کە خۆی ئیهمال کردووە یاخود خودی خۆی خۆش نەویستووە یەعنی نەخۆشیە دەروونیەکان و خەمۆکی و ئەوەی کە ئینسانێک بەردەوام بڵێ من نەخۆشم نائارامم ئەمە هۆکارێکی سەرەکیە بۆ ئەوەی کە ئەم کەسە لە بنەڕەتا خودی خۆی ئیهمال کردووە و خودی خۆی خۆش نەویستووە. خاتوونی ئازیز هەر کاتێک کە هەستت بە نائارامی کرد، هەر کاتێک کە هەستت بەوە کرد کە کە تۆ خۆت خۆت نی، ئەوە بزانە بایەخت داوە بە شتێک بەدەرە لە زاتی خۆت، بەدەرە لە ناخی خۆت. هەنێک کەس هەیە سەیرەکا مەسەلەن دراوسێکەی دەوڵەمەندترە لە خۆی، پارەی زیاترە، کاتێک کە پارە چووە ناو دڵەوە لە دەستا نەما، لە گیرفانا نەما چووە ناو دڵەوە نائارامی دروست دەبێ. کاتێک کە سەیرم کرد یەکێک جوانی کەسێکم بینی، جوانی ئاکار و ڕوخساریم بینی، کاتێک کە سەیرم کرد من ئەو پارەیەم نییە بچم ئەو عەمەلیاتی تەجمیل و شتانە بکەم، سەیرەکەم جوانی حەقیقەکەی خۆم نەبینی نائارام ئەبم. واتە هەر شتێک لە دەرەوەی خودی خۆمان بێ بە فعلی نائاراممان ئەکا، بە فعلی وامان لێکا کێشەی زۆری دەروونیمان بۆ یەنێ. بەڵام کاتێک گەڕاینەوە بۆ خودی خۆمان ئەو شتانەمان هەمووی بڵێین. تەوازونمان پێ کرد، بەڕاستی وامان لێیەت کە زیاتر خۆمان خۆش بوێ، زیاتر گرنگی بە خۆمان بەین، زیاتر خۆمان باڵا بین لەو شتانەی کە لە دەوروبەرا هەیە. دەسەکانت خۆش بێ، زۆر سوپاس بۆ تۆ خاتوو پەریخان ئەحمەد وەکو ڕاهێنەرەی گەشەپێدانی خود کە ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵمانا بووی، زۆر سوپاس.